داوێشی تەقەکردن بووە لە کەسێک کراوە تەقەکە و ئێستاتی مەکانی پۆلیس هەروەتی مەکانی بەرگری شارستانی هاتوون بۆ ئەوی بتوانن لێکۆڵینەوە سەرووداوەکە بکەن ئەو تیمانەی کە هاتوون تیمی پۆلیس ئاسایش هەروەتی مەکانی تەندروستی بۆ ئەوی بڵێن ئەو کەسەی کە تەقەی لێکراوە تاکو ئێستا دیار نییە ئاخۆ کەسەکە جیای لەدەستداوە یاخود نا بەڵام ئەوەی هەیە ئەمبلاز لێرەیە و تا ئێستا تیمەکانی پۆلیس و هەروە تیمەکانی بەڵگەی تاوان لێرن بۆ ئەوی بەدواداچوون لەسەر ڕووداوەکە بکەن من قسەم لەگەڵ سەر کەسێک کرد وەکو شایەت هەڵباسیان لەوە کرد کە ئەو کەسەی تەقەی لێکراوە ئافرەتە و لە ئەو وێنەشی کە بە ئەوی من نێردراوە وێنەکەی بڵێم کەوتووە لەسەر زەوی بەڵام تا ئێستا ڕوو نییە ئاخۆ کەسەکە ژیانی دەستداوە یاخود نا تیمەکانی تەندروستی لێرن هەروە پۆلیس و پۆلیسی بەڵگە و تاوان سەرقاڵی لێکۆڵینەوە لەسەر ڕووداوەکە بۆ ئەوی لێکۆڵینەوە لەسەر ڕووداوەکە بکەن و تا ئێستا لەلایەن بڵێن هێزەکانی ئەمنی هێزی بڵێن پۆلیس و ئاسایشی ڕوونکردنەوەی لەسەر ڕووداوەکە نەدراوە چونکە لێکۆڵینەوەکان سەرەتایە و ڕووداوەکە سەرەتا لە سەرەتایە سەرقاڵی لێکۆڵینەوە لەسەر ڕووداوەکە من قسەم لەگەڵ چەند کەسێک کرد باسیان لەوە کرد کە دەمەقاڵی هەبووە لە نێوان چەند کەسێک و دواتر ئەو دەمەقاڵێ بۆ تەشەڕ و بەو هۆیەوە تەقە کراوە بەو هۆیەوە بڵێن ئەو کەسێک کە تەقەی لێکراوە باس دەکرێت ئافرەتە دیارە ئافرەتەکە تا ئێستا ئەوەی کە وێنەی بۆی من نێردراوە باز لەوە دەکرێت کە جیانی لەدەستداوە بەڵام تا ئێستا وەک باسم کرد تیمەکانی بڵێن پۆلیس و هەروە تیمەکانی تەندروستی لێرەن ئەمبلاز لێرێ بۆ ئەوەی لێکۆڵینەوەکان لەسەر ڕووداوەکە بکەن و یەکلاییش نەبۆتەوە ئایا ئەو کەسە جیانی لەدەستداوە لە ڕووداوەکە وەی کە تەقەی لێکراوە یاخود بریندارە ئێستا ئەوەی لە منەوە دیارە ئەگەر وێنەکانیش نزمی هاوکارم نزیک ببێتەوە دیارە خەریشی ئەوەن کە ئەو کەسەی کە تەقەی لێکراوە بیبەن و باس لەوە دەکرێت کە من قسەم لەگەڵ چەند کەسێک کرد ئەوانەی کە نزیک بوون لە ڕووداوەکە باسیان لەوە کرد کە کەسەکە بڵێن چەند فیشەکێکی پەیوەندراوە و تا ئێستا بڵێن تەندروستی هەولێر هەروەها بڵێن پۆلیسی هەولێر ڕوونکردنەوەی لەسەر ڕووداوەکە نەداوە ڕووداوەکە تازەیە ئێستا تیمەکانی بەڵگە و تاوان لەگەڵ هێزەکانی پۆلیس و ئاسایش و هەروەها تیمەکانی تەندروستی و ئەمبلاز لێرن بۆ ئەوەی لەسەر ڕووداوەکە لێکۆڵینەوە بکەن ئێرا شەقامێکە چواردەوری شەقامەکە بڵێم سەر تابای شەقامەکە هەمووی کامیرای ساودێریە لێکۆڵینەوەکان لەسەر ڕووداوەکە سەرەتان و ئەو کەسەشی کە تەقەی لێکراوە باس لەوە دەکرێت کە ئافرەتە وێنەکەی بۆ ئێمە نێردراوە ئەو وێنەیە کە بڵێن ئەو ئافرەتێک کە تەقە لێکراوە چەند فیشەکێکی پێوە و لەسەر زەوی کەوتووە ئێستا تیمەکانی بڵێن تەندروستی ئەو ئەمبلانسەی کە لەوێ خەریشی ئەوەیە کە ئەو کەسە بار بکەن و بیبەنە نەخۆشخانە بەڵام ئەوەندەی کە من زانیاریم هەبێت لەسەر کەسێک قسەم کرد باسیان لەوە کرد کە کەسەکە جیانی لەدەستداوە و چەند فیشەکێکی پەیوەندراوە باسیان لەوە کرد کە سەرەتا دەمەقاڵێ بووە لە لایەن چەند کەسێک دواتر یەشێک لە کەسەکان تەقەی کردووە و تەقەی لەو ئافرەتە کردووە بەهۆیەوە ئەوەی کە باس دەکرێت زانیاری نافەرمی وەک شایەت حاڵ باسیان لەوە کرد کەسەکە دەڵێن جیانی لەدەستداوە بەڵام تا ئێستا لەلایەن هێزەکانی ئەمنی و هەروە هێزەکانی پۆلیس ئەوە ڕانەگەیەندراوە ئاخۆ کەسەکە یەکلابۆتەوە کە جیانی لەدەستداوە یاخود بریندارە تا ئێستا وەک باسم کرد تیمەکانی تەندروستی و ئەمبلانس هەروە تیمەکانی بەڵگە و تاوان پۆلیس هێزە ئەمنیەکان لێرن سەرقاڵی لێکۆڵینەوەن بەرامبەری شوێنی ڕووداوەکە کامیرای چاودێری لێیە هەروە شەقامەکە بە شێوەیەکی گشتی کامیرای چاودێری هەیە بۆ ئەوەی کە بتوانن بگەنە دەرەنجامێک هێزە ئەمنیەکانی بڵێن پۆلیس و ئاسایش و بەڵگە و تاوان لەسەر ڕووداوەکە دەستیان بە لێکۆڵینەوە کردووە لە شوێنەکەەوە دەمەوێت ئاماژە بەوە بکەم ڕووداوەکە کەمێک پێشێستا ڕوویداوە تا ئێستا ئەو کەسەی کە تەقەی لێکراوە نەبردراوە هەر لێرە ماوەتەوە وەک دیارە بەڵگە و تاوان سەرقاڵی لێکۆڵینەوێ و شیکاریە لەسەر ڕووداوەکە و دەبێت ئاماژە بەوە بکەم هێزێکی زۆری ئەمنی لە پۆلیس و لە ئاسایش و لە هێزەکانی بەڵگە و تاوان سەرقاڵی لێکۆڵینەوە لە ڕووداوەکە دیارە ڕووداوەکە دروست نزیک بڵێن 20 خولەک بۆ 25 خولەک بەر لە ئێستا ڕوویداوە و تا ئێستا تیمەکانی بڵێن پۆلیس و هێزە ئەمنیەکان لێرن سەرقاڵی لێکۆڵینەوە لەسەر ڕووداوەکە